ئامانجەکەی تورکیا ڕوونە هەر لە سەرەتاوە کە بڕێز عەبدوڵڵا ئۆجەلانی دەستگیر کرد وای زانی بە دەستگیرکردنی ئۆجەلان پەکەکە و حرەکەتی پەکەکە لاوازە بێت یان لەناو ئەچێت بەڵام دەرکەوت ڕۆژ لە دوای ڕۆژ ئەو سەرکردە ئەو ڕێبەرە لە زیندانی شۆ ئەتوانێت ڕێبەرایەتی ئەو حرەکەتە بکات بۆیە ساڵ لە دوای ساڵ ڕۆژ لە دوای ڕۆژ تورکیا شێوەی گۆشەگیریەکانی زیاتر ئەکاتەوە جارێک بڕێنەدان بە چوونی تیمی پارێزگەران و کەسب و کارەکەی بۆ لای جارێک تەواو گۆشەگیریەکی تەواو خاتە سەری بۆ چەند مانگێک ئەمانە ئامانجەکەی تەنها ئەوەیە ئەو لە زیندانەوە ڕێبەرایەتی ئەو حرەکەتە ئامانجە سەرەکیەکە ئەوەیە ئۆجەلان هەموو بەرنامەکانی سەها لە ژێر دەسەڵاتی حرەکەتی پەکەکەیە بۆ نمونە پەرتۆکەکانێتی بیر و بۆچوونەکانێتی بەڵام لەسەر هەندێ ڕووداوی ڕۆژ هەیە بۆ نمونە ئەوانە زیاتر پەکەکە یان حرەکەتی پەکەکە پێویستیان بە لێدوانەکانی ئەو هەیە بە بیر و بۆچینەکانی ئەو هەیە دەرەک عەبدوڵڵا ئۆجەلان سەرۆکی هەر چوار پارچەی کوردستانە سەرۆکی کوردە داوا لە هەر چوار پارچەی کوردستانەکەین بێنە سەر شەقام و دەنگێنی ڕزایەتی بەرزۆکەین بۆ ئەوەی لەسەر فشار بخین لەسەر دەوڵەتی تورکیا دەوڵەتێکی ناتۆیە وە زۆرداری ینی ڕێبەر ئاپۆی زیندانی کردیە داواکەین بێنە سەر شەقام و ئەو بۆ هەر چوار پارچەی کوردستان تێکۆشێ ئیمێژ داواکەین لە هەر چوار پارچەی کوردستان هەڵوێستمان هەبێت و بەرامبەر ئەو دژایەتی تورکیا کە بۆ سەر عەبدوڵڵا ئۆجەلانی کردیە چەندین ساڵە پارێزەران سەردانی ناکەن هەروەها ئەمە زیاتر لە ساڵی نوێەکە وەکو برای وەکو بنەماڵی سەردانیان نەکردێ بەس تەنیا پارەکە بە تەلەفۆن مەسەڵەن قسەی کردێ ساڵش بەلا چەند ڕۆژێکم ئەم قسەی کردیا هەمیشی لەسەر ئەو هەڵوێستە کردیا دەوڵەتی تورکیا ئەترسێ لە فکری ڕێبەر ئۆجەلان چوو ڕێبەر ئۆجەلان ڕاستی فکرێکی تازە مەسەڵەن ئیمڕۆ نایەلەن پارێزەران یان بنەماڵەی ڕێبەراپۆ سەردانی بکەن لە ئیمرالی بۆ ئەگەڕێتەوە چوو ئەزانن ڕێبەراپۆ لەگەڵ لە هەر چاوپێکەوتنیەکە سەرێکە پەیامێکەدا ئەو پەیامە وەکو کەجەکە وەکو گەلانی نەک تەنیا کورد هەمووی ڕۆژهەڵاتی ناوڕاست لەسەر ئەو پەیامە حاڵێ بوون و لەسەری ڕێەکە